سرتا پیروزبایی سالی نو تندی کم هیوادارم سالی 2021 بیتا سالی چی خیر و خوشی بو هموله کتایی هات نی همو نخوشی خون با خوشحال زنم ام جارش گرم و لاتن بوانی چی نوی و تا وانی چواره من لفیرکاری اور فیرکاری مقام کن هر وکو پیشتر اماشم پیابو او مقامانی که ربع امبر کوي یعنی او مقامانی که ربع امبر نه کوي ام جارش بسی مقامی سفر کوي و تا پیش یلن هجران لم مقامیا چون جارش کش لگل مقامی بیات امجم پیاو بس چونتی ازف کردنی مقام که جیوازی هي اجینا هر وکو ربع او هر وکو تو نه کانو هر وکو کوردات کانو یعنی وکو مقامی بیات بەڵام شێوازی لێیانی مەقامی سەفەر جیاوازە واتە زانینی مەقامی سەفەر زەرورە بزانی چۆن ئەزفەکرێ ئیتر وەکو ئەوانەی کە شەرۆک و مەقامەکانی کە شەر ئاماژەم پیاو کە چۆن باگراوندی بۆ دانێت و چ دەنگێک بەکارهێنیت و شێوازی لێیانی مەقامەکان و چەند گۆرانیشی لەگەڵ مەقامی سەفەرە ئەزفەکەین ئەم جارە هەوڵێم ئیخائیشی تیا بەکاربێنم بۆیە زۆر کەسە بوو لە کۆمێنتەکانە داوای کردووە کە بزانی چ کۆرداتێکی وە بێ و چێ لەگەڵ گۆرانەکانیشا ئیخائیش بەکار بێنن ئێستا پێم باشە کیبۆردەکەتان پیشان بم سەرەتا بزانین مەقامی سەفەر چۆن ئازفەکرێ فەرمووین بڵێ وەکو لە مەقامەکانی کە ئاماژەم پیابوو وتمان تۆنی سی ئەکەین بە ڕووبا و بە هەمان شێوە تۆنی فا دێزیشمان دانابوو وەکو وتم مەقامەکە باگراوندێکی بۆ دائەنێ دوای ئەوە تۆنەکانیش وەکو وتم ئێمە هەمووی لەسەر تۆنی لا هەتا ئیسە لەسەر تۆنی لا عەزفمان کردووە تۆنی سیشمان کردووە بەڕووبەوە ئەنی دەبێتە بۆن لە سی دۆ ڕێمیمان هەبووە ئیسە ئەوەی کە جیاوازە لە مەقامی سەفەرە مەقامەکەیەتی ئەجینا چەند گۆرانیەك ئەسپەکەم کە بۆ بەیاتی شەبێ و هەم بۆ مەقامی سەفەری شەبێ ئیسە مەقامەکە ئەسپەکەین بزانین سەرەتا چۆن دەست پێیەکا جیاوازەکەی لەوایە کە تۆ بەیاد لەسەر تۆنی لا ئەوەسێتەوە بەڵام ئەم کاتێککە ئەو مەقامە ئەییتەوە بە گۆرانی بێژەکە پێویستە تۆ تۆنی ڕێبەیتەوە بە گۆرانی بێژەکە واتە بەم شێوە یان بەس ئەمە جیاوازەکەیەتی لەسەر تۆنی سی ئەوەسێتەوە واتە ئەمە شێوازی مەقامەکەی ئەو تۆنی کە ئی تۆ ئەبێ تۆنی ڕێبێ وەکوویسە چۆن مەسەل ئێمە لە بێیاتە گۆرانی ئامۆزاجانمان ئەسف کردووە یا جاری وا هەیە وەکو پێم وتن مەقام ئەوترێ و ئیخائیش هەیە باشە وەکو لە بێیاتە وتم بەم شێوەیە بەڵام لە مەقامی سەفەرە بەم شێوەیە بەم شێوەیە ئەمە زیاتر لە منتیقی بڵین گەرمیانیەکان بڵین لە کەرکک و ئەم شتانە وابزان زۆر زۆر بەکاری ئەهێنن ئەوەنەی من جۆم لێ بووە مەسەلە هونەرمەند مەحموود مەحەممەد زۆر مەقامی سەفەریە یان خوا لێ خۆش بوو حەمە جەزا ئەویش مەقامی سەفەریەیە لە گۆرانی وازان مەڕۆ مەڕۆ با بە مەڕۆ ئەوەیە
لبينك يا كما خامك علي مخامي سفر ايله ا وانا زعم شو غراني ايش كشي هي هر لسر اويا والحاصل اويك زور زور ولا مخامي سفره بس بزانيك شلون مقامك ليري ام جارش لي اينو انا بس زات وانا كان يشتم بو شرح حكم متى لا لا اتشي بوري لساتوني سي اوسي اما يكم شت خطويت يعني امشت لي اكثر دياره امام مقامي سفره توني ري اي تو بغوناي بمشي ويا غوراني كو مقام كواتا ويك جاوازي اكات هر كس داوي مقامي سفري دي كردي يكسر بمشي ويا باك جراوند دي بوداني توني سي هم فاد يزكش كبربا كبمشي ويا اس فكر يكسر برام بركت ازاني ك اما مقامي سفره دا غوراني كان هيج فرق يك ناكات اسشن غوراني بزين او غوراني يعني ك دائما هاولين يقدو غوراني بيخا عيشو عزف كي لدوي ام غورانيا لبينك يا هنرمند حمد جزا مقامي كليت اما بس لمقامي سفركات لسا غوراني شيك عصفك لا بيعتا كواتا مهر غوراني بيعتا بونمونا غوراني قطر والله ويسيا يان غوراني مقامي سفرة كواتا اما نهر اقنجي لقل مقامي سفرة بس بونمونا لبيعتا بس لسفرة بمشيوه
او گۆرانییانە حەزەکەم بە شێوەیەکی سادە ئاسفی بکەم، نامەوێت لێو قەرەباڵە بکەم. ئەمێ بزانی تۆنەکان چییە، ئەو گۆرانییانەی کە ئەچێتە سەر ڕێ زیاتر ئەمە لە مەقامی سەفەرەوە نزیکە. ئەمانە جیاوازیەکەیەتی ئەجینا وەکو سە مەسە گۆرانی بەیاتی شملەیە، مەسە گۆرانیشی قەتارەوە لاوەی سیلەیە، بەس لە دوای مەقامی سەفەرەکەش بێت. مەسە بەس ئەوەی کە بۆ ئێوە بیزانن تەنیا جیاوازیەکە ئەوەیە مەقامی سەفەر چۆن ئاست بکرێ. بەس بەم شێوەیە بۆ نمونە بەس ئەمە بزانە تەواو تۆ مشکلەیەکنی لە دوای ئەوە ئەو گۆرانی بێژەکە دەورە بینێ چ گۆرانیە کەڵێ. بەس تۆ بزانە کە مەقامی سەفەر کەوت یان مەقامی سەفەر یان هیجران بەم شێوەیە ئاست بکرێ. ئەو گۆرانیانی کە داوەشتان کردبوو مەسە هەندێک گۆرانی پێتان خۆش و بە ئیقاعاو بێ، بەس بویە حەز ناکەم شتان بە ئیقاعاو بۆ عەزف بکەم، بویە زۆر قەرەباڵەق نەبێ لێتان. یعنی میش حەزەکەم بە شێوەیەکی سادە عەزفی بکەم. مەسە کە ئەڵێم بۆ نمونە گۆرانی شەش بەپوولەکەی من حەزەکەم بۆ نمونە بە زۆر بە سادەی مەسە مەسەل نامێ بەیخا ئەو قەرەباڵەکەیکەیت و یا دوو دەنگ بەکاربێنی خۆی. ئەمە دوای ئەوە تۆ ئەبێ خۆشیێ بخەیتە مۆسیقاکە کوردی بۆ دانی لەگەڵ یای گۆڕی لە کاتی مقدیمەکە یا دەنگەکانە گۆڕی لە کاتی تەرجومەی گۆرانیەکە، یا تۆ واتا بەستەشی پێڵن. ئەمە مەقام جیایە، بەستە جیایە، بەستە ئەو کاتەیە کە ئەبێ بە گۆرانی، ئەو کاتەیە کە تۆ گۆرانیەک حەزفەکەی ئەمە بێڵێن بەستەکەی. یعنی زۆر کەسی ئەڵێ بەستەکەی ئەکەم بەوە ئەیکەم بۆ گۆرانی، کاتە بۆی بزانی بەستە چییە و مەقامەکان چییە، یا مقدیمەی گۆرانی چییە، یان سۆڵۆی گۆرانیەکە چییە. مویمەوەی لێ هیوادارم ئەوی کە ئێوە زۆر زەرورە بزانن لە مەقامی سەفەرە تەنها مەقامەکەیەت. ئێجینا بە دوای ئەوە گۆرانی بێژەکە هەر گۆرانیشی گۆڕی کەواتە تۆ بزانن زیاتر لەسەر ئەم چوار تۆنە لا سی دۆ ڕێ لەسەر ئەم شێوەیە. یەک کاتێکە مەقام ئەڵێت و بۆ نمونە بەم شێوەیە ئیخاعەکەشی شەکە بەس لە بۆ نمونە لە بێاتە ئەبێ بە مەقامی سێگا کەواتە هەر یەکە و ببێ بە عەجەم ئەو کاتە دۆ کەواتە بزانی چۆن. ئەمە شێوەیەکی ترە مەقامی، یعنی زۆر کەسێبی جوتان لێ بۆ مەقام ئەڵێ و ئیخاعیش ئیشەکە ئەمە بە شێوەیەکە. بەڵام ئەگەر بۆ نمونە هەر مەقامەکە بێ ئەو تۆنی کە ئی تۆ بە گۆرانی بێژەکە تۆنی ڕێ، هیوادارم سوتان لێ بینی بێ. بەڵێ خۆشەویستان بەم جۆرە کۆتایی هێنم بە مەقامی سەفەر، واتە ئەمە وانی چوارەمان بوو. هیوادارم بەوانەکانی کە شابستنەوە خۆتانی پێوە ماندووکەن، دڵنیا بن بەمە بەم شێوازە بە باشترین شێوە ئەتوانن فێر بن. بەس چۆن ئەبێ بەڕاستی ماندوو بی لەگەڵێ، یعنی هیچ شتێک بەبێ ماندوێتی نابێ. بەڵام من ئەوەی کە ئارەزووی منە و ئاواتی منە تەنیا ئەوەیە کە سوودیە بە ئێوە بگەێنم. و هەر پرسیاریشی شتان لەسەر مەقامی سەفەر یان هەر بیر و بۆ چوون و شتێکی شتان هەبوو بە کۆمێنتا بۆم بنووسن، دڵنیا ببوون ئەوەی زۆر زەڕور بێ، ئەو پرسیارانی زۆر زەڕور بێ، بزانم ئایا بە هەڵەت یەگەیشتوو یان هەر شتێکی کە بێ. هەوڵێن بە پی پێویست وەڵامتان بەمەوە. هیوادارم سوودی لێبینن، کاتێکی خۆش بۆ هەرامووتان.